یەکێ لە پرۆژە ستراتیژیەکانی شاری سلێمانی لە ڕووی ڕێگەوبانەوە شەقامی 100 مەتری یاخود وا ناسرا بە شەقامی 100 مەتری لە شاری سلێمانی. هەڵبەتە لەو شەقامەدا کۆمەڵێک ڕێکار گیراوەتە بەر وە قۆناغ بە قۆناغ جێبەجێ کراوە. لە ئێستادا گەشتۆتە ناو دەواازەی تاسوژە و بێگومان جۆرێک لە گۆڕانکاری لەسەر شەقامەکە دروستە بێ. بۆی بەرچاوڕوونیکی زیاتر بدەین بە شۆفێران لە شاری سلێمانی بەکوێ دەڕۆن بەرەو دوکان، بەکوێ دەڕۆن بۆ نمونە بەرەو بەڕێوەبەرایەتی هاتوچۆ یاخود بەرەو خودی تاسوژە. لەم ڕۆدا کۆمەڵێک گۆڕانکاری کراوە، هەم شەقامێک بەربەست کراوە و هەم شەقامێکی بەدیل و نوێ دروست کراوە بە هەموو پێداویستیەکانیەوە. بەهەرحاڵ بۆ ئەم مەبەستە لایەنی پەیوەندیدار و ئەفسەری سەرپەرشتیاری ئەم سنوورە بەڕێز ڕاید محەمە و تەواجودی هەیە لە مەوقعدا، پێمان خۆشە ڕوونکردنەوەیەکی زیاتر لە خۆیان ببیستن. بۆ تەواوکردنی پرۆژەی 100 مەتری ئۆتۆبانی بابان، پرۆژەکە کەوتەتە ناو تاسوجە، بۆیە بە هەمانگی لەگە شارەوانی سلێمانی بڕیارماندا کە دۆنێ شەقامی داخلبوونی ناو بازاری تاسوجە دابخرا بۆ تەواوکردنی پرۆژەکە و سەرجەم پردەکان و ڕێگای بەدیل. ئەم ڕێگایە کە دیاری کراوە لەبەر چاوتان، ڕێگایەک دروست کراوە سەرجا هێما و هێڵکاریەکانی بۆ کراوە، ڕێگایەکی بەدیلە بۆ داخلبوون بۆ سنووری بۆ داخلبوون بۆ سنووری تاسوجە و ڕۆیشتن بەرەو بەڕێوەبەرایەتی خۆمان و بۆ دوکان و ئەو دەڤەرەی ئەولایە. سەرجەم ئامادەکاریەکانی بۆ کراوە، سەرجەم وەک بەڕێزتان دەیبینن تابلۆکان هەڵواسراوە، سەرجەم قوچەک و مەخروتەکان دانراوە، هێڵکاری شەقامەکەش کراوە، قیرتاو کراوە، سەرجەم ڕێگاکە قیرتاو کراوە هەتا چیتە سەر ڕێگای تاسوجە دوکان. شەقامی تاسوجە بەرەو کەرکووک هیچ گرفتێکی هاتوچۆی بۆ دروست نەبووە. ئەوەی کەوا ئیشی تێ ئەکرێت لادانە بۆ ناو بازاری تاسوجە گیراوە، ئەم شەقامە بە بەدیل بەکارە هێنرێت هەتا کوتاوکردنی پرۆژەکە.